بینەرانی ئازیز، دووبارە سڵاوتان لێبێت. بەردەوامین لە گفتوگۆکەمان لەگەڵ بەڕێز گوستاف فریدۆلین کە هاوسەرۆکی پارتی سەوزی سویدە و پەرلەمانتاریشە لە وڵاتی سوید، بۆ قسەکردن لەسەر هۆکاری سەردانەکەی و پرسی بە جینۆساید ناساندنی تاوانەکانی ئەنفال و کیمیابارانکردنی هەڵەبجە و لەم بەشەی چاوپێکەوتنەکە قسە لەسەر دیموکراسی و مافی مرۆڤ و ئازادیەکان و ڕۆڵ و ئەدای پارتە کوردیەکان بە ئۆپۆزسیۆن و دەسەڵاتەوە دەکەین. Welcome again. دووبارە بەخێر بێن. Can recognizing. ئایا ناساندنی تاوانەکانی ئەنفال و کیمیاباران وەکو جینۆساید دەتوانێت ڕۆڵی هەبێت لە ڕاگەیاندنی دەوڵەتی سەربەخۆی کوردستاندا؟ ئەگەر ئەم شتە بەراورد بکەین بە هۆڵۆکۆست. Comparing it to the Holocaust. Two things. دوو شت هەیە، من دڵنیا نیم کە دەبێت جینۆسایدەکان لەگەڵ یەکتر بەراورد بکەین. گرنگە ئێمە جیاوازیەکان ببینین. No, I mean the benefits of. نەخێر، مەبەستی من بەراورد نییە، مەبەستم سوود وەرگرتنی دوای جینۆسایدەکەیە. بۆ نموونە ئێستا دەبینین ئیسرائیل یەکێکە لە زلهێزەکانی جیهان، جولەکەکان تا ڕادەیەکی ئێجگار زۆر توانیویانە هۆڵۆکۆست لە بەرژەوەندی گەلەکەیاندا بەکاربهێنن. ئەوان هۆڵۆکۆست وەکو ناسنامەیەک بۆ ئیسرائیل و بۆ جولەکەکان بەکاردەهێنن و لە ڕێگەیەوە بە جیهان دەڵێن ئێمە بە هۆڵۆکۆستدا تێپەڕیوین. Through a Holocaust. بەڵام من یەکێکم لەوانەی کە دەڵێم تۆ دەتوانیت هاوڕێکی زۆر نزیکی جولەکەکان بیت و تۆ توانیت لەگەڵ یادەوەری هۆڵۆکۆستدا کار بکەیت و لەگەڵ ئەوەش ڕەخنە بگریت و لە کار و کردەوەکانی ئیسرائیل. وەڵامی منیش بۆ پرسیارەکەت نەخێرە. نەخێر. من بڕوا ناکەم بەوەی کە ڕووداوە مێژوویەکانی وێنەی شاڵاوی ئەنفال بەکار بهێنرێت لە پرسە سیاسیەکانی ئەمڕۆدا. من بڕوام وایە کە خراپ بەکارهێنانی ئەنفال دەبێت لەو نێوەندەدا، بەڵام بە تەواوی بڕوام بەوە هەیە کە ئەگەر شاڵاوی ئەنفال ڕووی دابا یاخود نا، بڕوای تەواوم هەیە کە کوردەکانیش وەکو هەر میللەتێکی دیکە ئەبێت مافیان هەبێت و ئەو مافانەی مرۆڤیان هەبێت، چ وەک تاک یاخود وەکو گەل، یەکێکیش لەو مافانە ئەوەیە کە خۆیان بڕیار بدەن کە چۆن ڕێک بخرێن و چی بن. بۆ نموونە ئێمە لە پەرلەمانی سوید گفتوگۆمان لەبارەی ئەوەوە کرد چۆن ڕیفرادۆمێک بە چاودێری نەتەوە یەکگرتووەکان بکرێت کە ئەلتەرناتیڤ و بژاردەی جیاجیای تێدا بێت سەبارەت بەوەی کە هاوڵاتیانی کورد چۆن دەیانەوێت خۆیان ڕێکبخەن. ئەمە یەکێک دەبوو لە ڕێگەکان بۆ نزیکبوونەوە لە چارەنووسی خۆدیاریکردن. ئەگەر بەڕاستی ئەمە ئەو شتە بێت کە هاوڵاتیانی کورد دەیانەوێت، من لەو بڕوایەدام کە ئەمەش مافێکی مرۆڤە وەکو هەر مافێکی دیکەی مرۆڤ و من لەگەڵیدام و پاڵپشتی لێ دەکەم. Yes. I'll leave the Anfal campaign and. من لێرەدا لە باسکردنی شاڵاوی ئەنفال و پرسی جینۆساید دەوەستم و دەچینە سەر تەوەری دیکە و پرسیارێکت لێ دەکەم کە ڕەنگە پرسیاری زۆربەی گەنجانی کوردستان بێت. من و تۆ لە یەک تەمەنداین. ئەگەر زیاتر بژین، بەڵێ، بەڵێ، تەنها چەند مانگێک گەورەترم. You are 29 years old. Yes. تۆ 29 ساڵت تەمەنە و لە تەمەنی 19 ساڵی، واتە 10 ساڵ پێش ئێستا، تۆ بوویت بە پارلەمانتار لە پارلەمانی سوید. بەڵێ ڕاستە، تەنانەت ماوەیەک پەرلەمانتاریشم بەجێهێشت و دواتر خۆم هەڵبژاردەوە. بەڵێ، ماوەی 3 ساڵ پارلەمانتاریت نەکردووە لەو نێوانەدا. هەروەها ئێستا تۆ هاوسەرۆکی پارتێکی ئۆپۆزسیۆنیشیت. هەست ناکەیت جیاوازی ئاسمان و ڕێسمان هەیە لە نێوان گەنج لە ئەوروپا و گەنج لە کۆمەڵگاکانی خۆرهەڵاتدا، بە تایبەت لە کوردستان کە ئێمە لە سەر کوردستان قسە دەکەین؟ لە کوردستان چەندین گەنجی خاوەن توانا و ئازا و بوێرمان هەیە، بەڵام فرسەتی ئەوەیان پێنادرێت کە کار بکەن و بێنە پێشەوە. پێیان دەوترێت ئێوە زۆر گەنجن بۆ ئەوەی ئەو کارە بکەن یان پێنەگەیشتوون بۆ کاری سیاسی. They tell them, well, you are too young to do that. You are too young for the politics. Well, I think that it's very important for. من بڕوام وایە زۆر گرنگە بۆ هەر سیستمێکی دیموکراسی کە جەخت بکاتەوە کە کەسانی گەنج و لاو بواری ئەوەیان هەبێت کە بێنە بوارەکەوە و سەرقاڵ بن و گەنجەکان بواری ئەوەیان پێ بدرێت کە ئەزموونی خۆیان بەردەست بخەن، شێوازی بینینی جیهانی چواردەوریان، هەروەها ئەو پرسانەیان کە لەم ئەزموونانەوە سەرچاوەیان گرتووە لەبارەی سیاسەتەوە و ئەمەش دەبێت لە سەر تەواوی ئاستەکانی سیاسەتکردن ڕەنگ بداتەوە بە نیسبەت گەنجانەوە. ئێمە دەژین و حەز دەکەین هەنگاوێکی زیاتر پێشەوە بچین، چونکە من پێم وایە ئەم شتانەش هەمیشە دەربارەی سیاسیە گەنجەکان نین. ئێمە لە سوید ئەم دۆخەمان ماوەی چەندین ساڵە هەبوو و هەیە کە تیایدا تۆ دەتوانیت کە دیموکراسییەکی تەواوت هەبێت. کە تیایدا هاوڵاتیەکان هەست دەکەن کە ئەگەر و بواری ئەوەیان هەیە کاریگەری لەسەر کۆمەڵگە دابنێن و کۆمەڵگەش لە بەرامبەردا گوێیان لێ بگرێت. زۆر گرنگە گەنج هەنگاوێک بنێت لە هەر کارێکدا بێت و سیاسەتیش بکات. تۆ توانیت مامۆستایەک بیت یان پۆلیسێک بیت یان کارمەندی ئاگرکوژێنەوە بیت یاخود پەرستارێک بیت هەروەها لە بواری سیاسەتیشدا کار بکەیت. کەواتە زۆر گرنگە کە سیاسەتێکت هەبێت کە کراوە بێت، کراوە بێت بە ڕووی ئەزموونی نوێ و تازەدا. ئایا بەشداری گەنجان پەیوەندی بە تواناوە هەیە یان پەیوەندی بەو فرسەتانەوە هەیە کە دەخرێتە پێشیان؟ بێگومان من بڕوام وایە کە گەنج لە کوردستانیش هەمان توانای هەیە بۆ ئەوەی تاکێکی بەسوود بێت و کاری باش بکات لە سیاسەتدا وەکو ئەو گەنجانەی سوید یان گەنج لە هەر بەشێکی دیکەی جیهاندا. In Kurdistan. لە کوردستان ئەوەی بینراوە بە درێژایی مێژوو مەبەستم لە حزبەکانە یەک سەرکردەی نێر بووە. بەڵام لە پارتەکەی ئێوەدا دەبینین دوو وتەبێژ و سەرۆکتان هەیە، جەنابتان و خاتوو ئاسا، ئێوە هاوسەرۆکن، پرسیارەکەم ئەوەیە بۆچی ئێوە ژنێک و پیاوێکتان بۆ سەرۆکایەتی پارتەکەتان پارتی سەوزی سوید دیاری کردووە؟ بەڵێ، ئەم شتە لە ڕێسای پارتەکەدا یەکلایی کراوەتەوە. ئێمە وەکو پارتییەک ئێستا گەشەمان کردووە لە بزووتنەوەیەکی ژینگە و ئاشتییەوە، لە بزووتنەوەی هاریکاری و مافی مرۆڤی جیهانییەوە بووین بەم پارتە. لە هەمووی ڕوونتر، ئەم پارتە لە بزووتنەوەیەکی گرنگیدەر بە مافی ژنانەوە سەرچاوەی گرتووە. کاتێک ئێمە ئەم پارتەمان دامەزراند کە چەند ساڵ پێش لە دایکبوونی من و تۆ بوو. بەڵێ، لە ساڵی 1981 بوو. 1981، بەڵێ ئەوە ڕاستە. وا دەردەکەوێت تۆ گەڕانی خۆت کردووە بەر لە بەرنامەکە. هەر لە ساتی دامەزراندنەوە بڕیار دراوە کە دەبێت پارتەکە لەلایەن ئافرەتێک و پیاوێکەوە سەرۆکایەتی بکرێت، ئەمەش ڕێسایەکی بنچینەییە لە زۆر پارتی سەوزی جیهاندا. بە بڕوای من ئەمە یەکەم حیزب و پارتە لە وڵاتی سوید کە ژنێک لە لوتکەی دەسەڵاتی پارتەکەیدا بێت. کەواتە ئەم شتە ماوەیەکی زۆر نییە کە دەبینرێت و لە سویدیش بە شێوەیەکی ئاسایی هەر پیاوێک لە لوتکەی دەسەڵاتی پارتەکاندا بووە. ئێمە هێشتا لە شەڕی ئەوەداین کە ببین بە خاوەنی یەکەمین سەرۆک حکوومەتی ئافرەت لە ناو سوید. کەواتە هێشتا لە سویدیش هەندێک شەڕ و بەرەنگاربوونەوە ماوە بکرێت. Yes, that's very nice to have a woman. بەڵێ ئەمە کارێکی جوانە کە ژنانیش لە لوتکەی هەڕەمی بەڕێوەبردنی پارلەمان و حکوومەت و حزبدا بن. لە ئێستادا لە کوردستانیش تەنها یەک پارتمان هەیە ئەگەر هەڵە نەبم کە لەلایەن ژنێک و پیاوێکەوە بەڕێوە دەبرێت، بەڵام پارتێکی گەورە نییە. They are a small party. You are an opposition party in Sweden. ئێوە پارتێکی ئۆپۆزسیۆنن لە سوید. بۆ کاتی ئێستا ئۆپۆزسیۆنن. بەڵێ ئەوەش ڕەنگە بگۆڕێت. بۆ ئێستا. باشە. ئەوە یەکێک بوو لە پرسیارەکانی منیش بەڵام زووتر هاتیتە سەری. ئێوە خاوەنی 25 کورسین لە پەرلەمانی سوید لە کۆی 349 کورسی. ئۆپۆزسیۆن بوون مانای چییە؟ بێگومان هەندێک جار ئێمە ئەتوانین سیاسەت بگۆڕین و گۆڕانکاری بهێنینە ئاراوە. پرۆپۆزەڵی ناساندنی ئەنفال وەکو جینۆساید یەکێکە لە نموونە زیندووەکان. ئێمە خستمانە بەردەست و پارتی دیکەش خستیە بەردەستی پەرلەمان و ئەوانیش گوێیان گرت و پاشان هەموو پارتەکان پێکەوە ئەم ناساندنەیان ئەنجام دا و لەو گفتوگۆیەدا، بەڵام گرنگترین شت کە بیکەین لە دەرەوە بوون و بینینی هاوڵاتیان و پەیوەندی دروستکردن لەگەڵ تەواوی کۆمەڵگەی مەدەنی لە سوید و بوون بە دەنگ و بەدیلی هاوڵاتیانە، ئەو هاوڵاتیانەی کە لە هەڵبژاردنی دواتردا حکومەتێکی دیکەی جیاوازی دەوێت. ئایا پارتەکانی دیکە گوێ لە هاوڵاتیان ناگرن؟ بێگومان، من تەنانەت لە مشتومڕەکانی سویدیشدا نامەوێت زۆر ڕەخنە لە پارتەکانی دیکە بگرم، بەڵام من قسە لەسەر ئەوە دەکەم کە ئێمە هەوڵ دەدەین چی بکەین. لە ڕاستیدا ئێمە هەوڵ دەدەین چاومان بە کۆمەڵگەی مەدەنی بکەوێت، هەوڵ دەدەین چاومان بەو کەسانە بکەوێت کە پێشتر نەهاتوونەتە بواری سیاسەتەوە و دەبینین کە کاتی ئەوە هاتووە ئەزموونەکانم بە هەند وەربگیرێت، ئەویش بە شێوەیەکی تایبەت و دیاریکراو ئەنجامی دەدەین. دانیشتنە لەگەڵ گرووپە جیاوازەکانی ئەو نەتەوانەی کە لە سویدن. وڵاتی سوید لە ڕاستیدا توانیوێتی کە مافی مانەوە و پەنابەری بە زۆر پەنابەر بدات. ئێمە ژمارەیەکی زۆر کوردمان هەیە کە لە سوید دەژین. زۆر خەڵکی دیکەش لە بەشەکانی دیکەی جیهانەوە پەنایان بۆ سوید هێناوە و لەوێ دەژین. من تەنانەت بڕوای تەواوم هەیە کە دەبێت ئەوانیش توانای ئەوەیان هەبێت کاریگەری لەسەر سیستمی سیاسی سوید دابنێن. ئایا پەیوەندی پارتە ئۆپۆزسیۆنەکان لەگەڵ حکوومەت لە سوید پەیوەندییەکی چۆنە؟ We try to cooperate in, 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 in some issues. Um... ئێمە هەوڵ دەدەین لە هەندێک پرسدا هاوکار بین. بۆ نموونە پارتەکەی من هاوکاری حکومەتی سوید دەکات بۆ ئەوەی دڵنیا بین کە حکومەتی سوید مافی مرۆییەکانی پەنابەران دەپارێزێت و زیاتریشی بکات. ئێمە لە ڕابردوو و لە ئێستاشدا ڕەخنەمان لە سیاسەتی پەنابەران گرتووە کە وا دەکات وەرگرتنی پەنابەری و مانەوە لە سوید زۆر قورس بێت. ئێمە بڕوامان وایە کاتێک خەڵکانێک ئەم کارە دەکەن دەستکەوتێکە بۆ خۆیان و بۆ سویدیش دەستکەوتە. کەسێک هاتووە کار لە سوید دەکات و هاوکاری پێشکەش دەکات لە بنیادنانی سوید. ڕەنگیشە ڕۆژێک لە ڕۆژان بگەڕێتەوە بۆ وڵاتەکەی خۆی بە ئەزموونێکی ئێجگار زۆرەوە. من ئەم شتە دەبینم لە هەموو جێگایەکی کوردستانی عێراقدا. خەڵکانێک ڕۆژانێک لە سوید بوون و گەڕاونەتەوە بۆ ئەزموونی باشتر بۆ بنیادنانەوەی کوردستان. ئەمەش چیرۆکێکی سەیر و جوانە سەبارەت بە هاریکاری نێوان مرۆڤەکان. سەبارەت بەم پرسانە ئێمە دەمانەوێت لەگەڵ حکومەتی وڵاتەکەماندا هاریکاری بکەین، ئەم کارەش هەمیشە ئاسان نییە، بەڵام هەنگاو دوای هەنگاو هەست دەکەین کە گۆڕانکاری دێنینە ئاراوە. ئێوە لەگەڵ حکوومەت وەکوو دوژمن سەیری یەکتر دەکەن؟ نا، نەخێر، وەکوو دوژمن نا. من مەبەستم هەیە لە پشت کردنی ئەو پرسیارەوە. من دڵنیام مەبەستێکت هەیە، بەڵام ئێمە وەکوو دوژمن ناڕوانینە یەکتر، بەڵام چەندین حاڵەتمان هەیە کە لە مشتومڕی ئاشکرادا بەرامبەر یەکتر دەوەستین و گفتوگۆی لەبارەوە دەکەین لەبارەی جیاوازیەکانمانەوە. هەوڵ دەدەین قەناعەت بە هاوڵاتیانمان بکەین بۆچی باشترە کە دەنگ بە پارتی سەوز بدەن و بۆ نموونە دەنگ بە پارتێکی موحافیزکار یان نەتەوەیی یان سۆشیالیست نادەن. ئەمانە ڕێسا سەرەتایی و بنچینەیەکانی هەموو دیموکراسییەکن. سیاسەت هەمیشە بۆ ئەوە نییە کە بەرز بیتەوە یان بگەیتە هەمان پۆست، بەڵکو دەکرێت ڕێگەیەک بێت بۆ ئەوەی هەمیشە هەمان پۆستمان نەبێت، هەمیشە هەمان بیرۆکەمان نەبێت سەبارەت بە بەڕێوەبردنی کۆمەڵگەوە بێت، ڕێگەیەکی ئاشتیانە و ڕێزدارانەمان هەبێت بۆ کردنی ئەمانە. Respectful way to handle that. Yeah. Uh, you know, uh, in Kurdistan, وەکو دەزانن لە کوردستان پارتە ئۆپۆزسیۆنەکان پێکهاتوون لە بزووتنەوەی گۆڕان و یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی، ئەوان سێ پارتن و نزیکەی 38 کورسیان لە پەرلەمانی کوردستان لە کۆی 111 کورسی. تەنها گۆڕان خاوەنی 25 کورسییە، بەڵام ئەوان هەمیشە دەڵێن تەواوی ئەو پرسیارانەی ئەوان بۆ حکوومەت و دوو پارتە دەسەڵاتدارەکە بەرزی دەکەنەوە، وەڵامی ئەوان بۆیان نەخێرە، ئایا ئەمە کارێکی دروستە؟ Is it something healthy? I would lie if I. بێگومان من درۆ دەکەم گەر بڵێم من خۆم لەو شتەی تۆ باست کرد نابینمەوە. بێگومان کارکردن لە پارتێکی ئۆپۆزسیۆندا کارکردنە لە بەرەی بەرامبەر و خستنەڕووی ئەو ئەو پرسانەیە کە پارتەکانی دیکە دەنگی بۆ نادەن. هەموو هەفتەیەک کە ئێمە لە پەرلەمانی سوید کۆ دەبینەوە، دەبینم پرۆپۆزەڵەکانی من و پارتەکانی دیکە لەلایەن پارتەکانی دیکەوە دەنگی نەهێناوە و دەنگیان بۆ نەداوە. بەڵام کاتێک پرسی گەورە دێتە پێشەوە، من بەرگریکارێکی سەرسەختی هاریکاری نێوان پارتەکانم، کە لە ڕاستیدا دەبێت هەموو دانیشتن و پێکەوە چارەسەری بکەین. What if the other party said well, بەڵام چی دەبێت ئەگەر پارتەکانی دیکە وتیان پێویستمان بە هاریکاری ئۆپۆزسیۆن نییە؟ ئێوە ئۆپۆزسیۆنن و بڕۆن کاری خۆتان بکەن. We are recognized in that position and we get this kind of cooperation. هەندێک جار لە سوید ئێمە ڕووبەڕووی ئەو حاڵەتە بووینەتەوە و هاریکاریمان ڕەت کراوەتەوە لە هەندێک لە پرسەکانی کاروباری دەرەوە ئەمە ڕووی داوە. کاتێک کە سەربازەکانی سوپای سوید ڕەوانەی وڵاتێکی دیکە دەکرێن، بۆ نموونە هاریکاریمان ڕەت کراوەتەوە لە پرسی کۆچ و کۆچبەران کە باسم کرد. هەندێک جاری تریش کاتێک من ویستوومە بەشداریم هەبێت سەبارەت بە پرسی چۆنێتی ڕووبەڕووبوونەوەی گۆڕانکاری کەش و هەوا یان چی بکرێت بۆ چارەسەرکردنی ئەو کێشانەی کە پێم وایە بوونیان هەیە لە قوتابخانەکانی سوید، دەبینی حکومەت لە وەڵامدا پێی وتووم نا نەخێر نامانەوێت لەو بارەیەوە هاوکاری هاریکاریمان هەبێت. کەواتە ئەم شتانە ڕوو دەدەن. بەڵام گرنگە بزانین ئەو شتانە کەی ڕوودەدەن و دەبێت بە شێوەیەکی ڕێزدارانەش بێت، کە تۆ ڕێز لەوە دەگریت ئێمە بیرکردنەوەمان جیاوازە و ڕێزی ئەوە بگریت کە لە پرسێکی دیاریکراودا حکومەت هەست ناکات وەرگرتنی هاوکاری لە تۆ بەرهەمدار بێت. Fruitful to cooperate with us. Yes. In Kurdistan region, you know, the government. لە کوردستان حکوومەت و دوو پارتە دەسەڵاتدارەکە، یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان، دەڵێن کە پارتەکانی ئۆپۆزسیۆن وەکوو دوژمن لێیان دەڕوانن و بە پێچەوانەشەوە. ئەمە ئەو هۆکارە بوو کە پێشتر ئەو پرسیارەم لێت کرد. پێت وایە کە پارتەکانی ئۆپۆزسیۆن دەبێت مەدحی حکوومەت و دەستخۆشی لە حکوومەت بکەن بۆ ئەو کارە باشانەی کە دەیکەن بە لەبەرچاوگرتنی ئەوەی کە ئەرکی خۆیانە بیکەن؟ یاخود ئەرکی پارتەکانی ئۆپۆزسیۆنە کە ڕەخنە لە شتە خراپەکان و کەموکوڕییەکان و فەرامۆشکارییەکانی حکوومەت بگرن، بە حکوومەتدا هەڵبڵێن یاخود تەنها ڕەخنە بگرن، بە کورتی؟ To praise it or just to criticize it shortly. ڕۆڵی ئۆپۆزسیۆن لە سیستمی دیموکراسیدا دۆزینەوەی خاڵە لاوازەکان و ڕەخنەگرتنە لێیان، ئەوەش ببینێت کە ڕەخنەگرتن دەکرێت بۆ پێشەوەت ببات. ئەگەر من لەلایەن هاوپیشەوە و هاوکارەکانمەوە ڕەخنەم لێ نەگیرێت لە دوای ئەم چاوپێکەوتنە، هەرگیز ناتوانم باشتر ئەنجامی بدەم. کەواتە ئەو جۆرە ڕەخنەیە ئێمە بەهێزتر و ئێمە باشتر دەکات، بەڵام گەر تۆ تەنها و تەنها ڕەخنە بگریت و ئەو شتانەی بەرەو باشتر چوون نەیانبینیت، گومانی تیا نییە کە خەڵک چیتر گوێم لێ ناگرێت. دەبینیت من ئەو شتانە کە لە سوید بینیومە و ڕەخنەم لێ گرتوون بەرەو باشتر چوون، دەشبێت ڕەخنە لەو شتانە بگرم کە هەست ئەکەم خراپن و بەرەو خراپی چوون. کەواتە ئێوە دەستخۆشی ناکەن بۆ شتە باشەکانی حکوومەت؟ هەندێک جار دەستخۆشی دەکەین، گەر هەست بکەم حکومەتی سوید بەڕاستی کارێکی باشی کردووە، دەستخۆشی دەکەم. بەڵام ئایا کاری ئۆپۆزسیۆن پیاهەڵدانە؟ ئەرکی ئۆپۆزسیۆنە بە باش بڵێت باش و ڕەخنە لە خراپەکان بگرێت؟ The role of any opposition in, in a democracy is to, to criticize. You, you actually have, uh, it's, ڕۆڵی هەر ئۆپۆزسیۆنێک لە سیستمی دیموکراسیدا ڕەخنەگرتنە. لە ڕاستیدا زۆر باشە بۆ من کە ڕەخنەم لێ بگیرێت. پێویستم بە ڕەخنەیە لە پۆستەکەمدا، چونکە گەر ئەو ڕەخنانە قبوڵ نەکەم، نابێ هەرگیز بیر لە پلە و پۆست بکەمەوە، هەرگیز ناگەڕێمەوە بۆ پارتەکەم بۆوەی بزانم چی باشە و چۆن دەتوانین باشتر ئەنجامی بدەن. ئەو ڕەخنەیە زۆر باشە و ئەوەش ڕۆڵی ئۆپۆزسیۆنە لە پەرلەمان، بەڵام من بە ئەزموون بۆم دەرکەوتووە کە گەر تۆ تەنها ڕەخنە بگریت و شتە باش و جوانەکان نەبینیت، ئەوا خەڵک بە گشتی کۆڵ دەدات لە گوێگرتن لێت. تۆ وتت ئێوە بۆ کاتی ئێستا ئۆپۆزسیۆنن، مەبەستت چییە؟ بەڵێ ئێمە ساڵی داهاتوو هەڵبژاردنمان هەیە، بێگومان من هیوادارم کە خەڵکێکی زیاتر لە پارتەکەم کۆببێتەوە و خەڵکیش هەست بکات کە دەنگدان بە سەوز ڕێگەیەکە بۆ بەرەوپێشبردنی سوید، بەم شێوەیەش بتوانین لە دوای هەڵبژاردنەکانی ساڵی داهاتووەوە حکومەت پێکبهێنین. پێت وانییە کە ئۆپۆزسیۆن دەبێت هەر بە ئۆپۆزسیۆنی بمێنێتەوە تا کۆتایی بۆ ئەوەی هەمیشە ڕەخنە لە خاڵە لاوازەکانی حکوومەت بگرێت؟ نا، نەخێر، ئێمەش لە سوید ئەو حاڵەتەمان هەبووە کە حیزبێک بۆ ماوەیەکی درێژ لە حکوومەتدا بوو. ئێمە تەنانەت ڕەخنەشمان لەو پارتە گرت، هەرچەندە هاریکاریشمان لەگەڵ یەکتر هەبوو کە پارتی سۆسیال دیموکرات بوو. من ڕەخنەم لێیان گرت چونکە هەندێک جار کارێکی باشە کە پارتگەلێکی جیاواز هاوکاری و هاریکاری لە نێوانیان هەبێت بۆ ئەوەی بەرەنگاربوونەوە و تەحەدایەکی ڕاستەقینە لە هەڵبژاردنەکاندا دروست بکەن. ئەمڕۆش یەکێک لە ڕەخنە جددی و سەرەکیەکانی من لە حکومەتی وڵاتەکەم ئەوەیە کە ئەوەی ویستویانە و کردویانە و ئێستا سوید حکومەتێکی نوێی دەوێت. ئەم شتە بە نیسبەت سویدەوە ڕاستە و من باس لە پەڕلەمانی وڵاتانی دیکە ناکەم و ناتوانم بڵێم چی باشە کە بیکەن. کەواتە ئەمە کارێکی دروستە کە پارتێکی ئۆپۆزسیۆن دەسەڵات بگرێتە دەست و خاڵە لاواز و ناتەواوەکانی حکوومەتی پێشوو چارەسەر بکات، یاخود نەخێر کاتێکیش ئەوان دێنە سەر تەختی دەسەڵات، ئۆپۆزسیۆنێکیان بۆ قوت دەبێتەوە و ڕەخنەیان لێ دەگرێت و پێیان دەڵێت ئەم کارە و ئەو کارەتان خراپە. بێگومان کاتێک تۆ ئەو پرسیارەم لێ دەکەیت کە لە ئێستاوە تۆقیوم لەوەی کە قسەکانم وەکو لایەنگری لایەنێک بکەوێتەوە یان داوا بکەم لە هاوڵاتیانی کوردستان کە لە هەڵبژاردنەکانی داهاتوو دەنگ بە کێ بدەن من ئەو هەڵوێستە وەرناگرم و ئەوە مافی هاوڵاتیانی کوردە کە کێ هەڵدەبژێرن. من لە سوید هەڵمەتێک بەڕێوە دەبەم و پێم وایە وا چاکە حکومەت بگۆڕدرێت. ئێمە ئۆپۆزسیۆنین و ڕامان وایە ئەتوانین حکومەتێکی باشتر بەڕێوە ببەین یان باشتر حکومەت بەڕێوە ببەین. بە هەمان شێوە هاوڵاتیانی کوردیش ئەبێت خۆیان یەکلای بکەنەوانێ دەنگ بەو لایەنە بدەن کە بڕوایان پێیەتی. Talking about the democracy nowadays. بە قسەکردن لەسەر دیموکراسی، لە ڕۆژی ئەمڕۆماندا پارتە دەسڵاتدارەکانی هەرێمی کوردستان ڕەخنەیان بۆ شتێک لێدەگیرێت، ڕەخنەیان لێدەگیرێت سەبارەت بەوەی کە کاتێک باسی گۆڕینی سەرۆک یان حاکمی ئەم وڵاتەیان لەگەڵدا دەکرێت، ئەوان یەکسەر باسی شەرعییەتی شۆڕش و شۆڕشگێڕیت لەگەڵدا دەکەن. با زیاتر بۆت ڕوون بکەمەوە. ئەوان دەڵێن ئێمە لە شاخەکاندا جەنگیوین و بە چەندین نەهامەتیدا تێپەڕیوین، هەر لەبەر ئەمانە مافی ئەوەمان هەیە کە کوردستان بەڕێوە ببەین. بەپێی ستانداردەکانی دیموکراسی ئایا ئەم بیرکردنەوەیە تا چەندە ڕاستە و یاخود دەبێت بڕوات بە دیموکراسی و دەستاودەستی دەسەڵات هەبێت؟ True according to the standards of democracy. What you ask me to do is, is to, to. بە بڕوای من ئەوەی تۆ دەتەوێت من بیکەم ئەوەیە کە ئامۆژگارییەک پێشکەش بە کوردەکان بکەم سەبارەت بەوەی بیر لە چی بکەنەوە لە کاتی دەنگداندا. بە بڕوای من ئەبێت ئەوە خودی کوردەکان بڕیاری لێ بدەن کە کێیان دەوێت و متمانە بە چ سیاسییەک دەبەخشن. ئەوەی گرنگە ئەوەیە کاتێک تۆ هەڵبژاردن ئەنجام دەدەیت ئەگەری ئەوە هەیە کە هاوڵاتیان هەڵبژاردنێکی ئازادانە بکەن و گوێ لە ڕا جیاوازەکان بگرن و هاوکات ڕووبکەنە سندوقەکانی دەنگدان و دڵنیابن لەوەی کە ڕای خۆیان دەکەن بە دەنگ و بەبێ ئەوەی ترسیان لەوە هەبێت کە ئازار بدرێن و دەبێت بڕیاری هاوڵاتیانیش لەلایەن هەموو کەسێکەوە ڕێزی لێ بگیرێت چ پارتەکانی دەسەڵات بێت یاخود پارتەکانی ئۆپۆزسیۆن لە دوای هەڵبژاردن. کەواتە بەبێ بوونی مافی ڕادەربڕینی ئازادانە تۆ ناتوانیت بڵێیت لە سیستمێکی دیموکراسیدا دەژیم؟ نەخێر، مافی دەربڕینی ڕای خۆت بە ئازادانە یەکێکە لە بنەماکانی هەموو دیموکراسیەک. Today as we record this program I have only 2 minutes left. باشە ئەمڕۆ کە ئەم بەرنامەیە تۆمار دەکەین من تەنها دوو خولەکم لەم بەرنامەیە ماوە بۆیە هەوڵەدەم بەکاری بهێنم و ئیستیغلالی بکەم بۆ قسەکردن لەسەر هۆکارێکی دیکەی سەردانەکەتان. تۆ چاوت کەوت بەو کەسانەی لە 17ی شوباتی ساڵی 2011 دا ئازیزانیان لەدەستدا، دەکرێت بزانین بۆ لەگەڵیان کۆبوونەوە؟ بە بڕوای من کاتێک تۆ سەردانی وڵاتێک دەکەیت زۆر گرنگە چاوت بەو گروپە جیاوازانە بکەوێت کە ململانێ لە پێناو مافەکانی مرۆڤ دەکەن، گرنگیشە کاتێک تۆ لە وڵاتێکدای کە لە گەشەکردندایە. من 10 ساڵ پێش ئێستا چەند مانگێک دوای ڕووخانی سەدام لێرە بووم، ئەتوانم بڵێم ئێستا بە بەراورد بەو کات گۆڕانکارییەکی ئێکجار گەورە دەبینم. بەرەوپێشچوونێکی ئابووری مەزن بەدی دەکەم. بڕواشم وایە کە هەموو گەشەکردنێکی ئابووری بۆ ئەوەی بەردەوام و مومکین بێت، پێویستی بەوەیە لە سەر ئەو بنەمایە بێت کە هەموو تاکێک بتوانێت پێداویستییەکانی دەستەبەر بکات. مافی مرۆڤیش یەکێک لەو بنچینانەی کە ئێمە هەمانە بۆ ئەوەی هەموو خەڵک بواری ئەوەیان هەبێت کە ژیانی خۆیان بەڕێوە ببەن و کاریگەرییان لەسەر ئەو کۆمەڵگایە هەبێت کە تێیدا دەژین. هەر لەبەر ئەمەیە گرنگە بۆ من کە چاوم بە گرووپەکانی مافی مرۆڤ بکەوێت کاتێک سەردانی وڵاتێک دەکەم. And therefore it's important for me when I come to a country to meet with human rights group. This was one of them. Yeah, my last question. پرسیاری کۆتاییم سەبارەت بە چۆنێتی دەربڕینی ڕای خۆت و چۆنێتیی وتنی ڕاوبۆچوونەکانت بە شێوەیەکی ئازادانە لە 17ی شوباتی 2011 و ڕۆژانی دواتردا خۆپیشاندان و گردبوونەوەیەکی ناڕەزایەتیی 62 ڕۆژی لە شاری سلێمانی و زۆر شار و شارۆچکەی دیکەی هەرێم هەبوو، دوای ئەوەش لە جیاتی گوێکردن لە داواکاریی خۆپیشاندەران، دەسەڵات بە زەبری هێز کۆتایی بە خۆپیشاندانەکان هێنا، بە لەبەرچاوگرتنی ئەو ڕاستییەی نزیکەی دوانزە کەس لەو ڕۆژانەدا بوون بە قوربانی، پێت وایە حکوومەتێک بڕوای بە دیموکراسی هەبێت خۆپیشاندان بە زەبری هێز کۆتایی پێ بهێنێت؟ A government who believes in democracy can for the people to end a protest. من ئیدانەی توندوتیژی دەکەم، من زۆر دژی توندوتیژیم لەلایەن هەر کەسێکەوە پەیڕەو بکرێت، بڕواشم وایە کە حکومەت و دەسەڵات بەرپرسیارێتی ئەوەی لەسەر شانە کە هاوڵاتیەکانی خۆی لە دژی توندوتیژی بپارێزێت، ئەم شتە بە هەمان شێوە ڕاستە کاتێک هاوڵاتیانی ناوچەیەک ڕای خۆیان دەخەنە ڕوو. هیچ قسەیەکت هەیە لە کۆتاییدا؟ No, thank you for letting me come to this show. نەخێر، زۆر سوپاس کە ڕێگەت پێدام لەم پرۆگرامە بەشدار بم. بە بڕوای من زۆر گرنگە میدیایەکی ئازاد و دادگەرمان هەبێت لەو وڵاتانەی کە بەرەو دیموکراسی هەنگاو دەنێن و دەیانەوێت دیموکرات بن. بەڵێ، بەڕێز گوستاڤ فریدولین، هاوسەرۆک و گوتەبێژی پارتی سەوزی سویدی، زۆر سوپاس بۆ ئامادەبوونت لەم دانیشتنە و سوپاس بۆ ئەو کاتەی کە پێت بەخشین. بینەرانی ئازیز ئەم چاوپێکەوتنە تایبەت بوو بە قسەکردن و گفتوگۆکردن لەگەڵ بەڕێز گوستاڤ فریدۆلین کە هاوسەرۆکی پارتی سەوزی سویدیە، هیوادارم کە سوودتان لەم بەرنامەیە بینیبێت و سوپاس بۆ ئەو کاتەی کە بە ئێمەتان بەخشی. کاتێکی خۆش.